ئازانی من سڵاو هیوادارم تەندروست باش بن خۆشحاڵم ئەم جارێژ لەوانەیە کتر دەدەمەوە خزمەتان ئازان لەوانەیە ئەم جارەدا دەچینە لای شیکردنەوەی ڕیدینگەکانی یونیتی حەوت بۆ هیوام شیکردنەوەکانم ببێتە مایسوود بۆ ئێوەی زێدازی خۆم ئازان ڕیدینگەکانی یونیت حەوت و یەکەم ڕیدینگ لە یەکەم ڕیدینگ دەچینە لای کۆتاڕۆژی 15هەمین کۆنفرانسی لاوانی جیهان کە لە شوێ بوو لە ویلایەتی نیویۆرک لە بەدیاریکراوی لە شاری مانهاتن ئێمە گوتمان کۆنفرانسەکە لە ڕۆژی دووشەمەوە دەست پێکرد بەردەوامە تاوەکو ڕۆژی جومعە ئێستا ئەمڕۆ ڕۆژی جومعەیە و کۆتاڕۆژی کۆنفرانسەکەی و کۆتا مناقەشەی کۆنفرانسەکە ئەمڕۆ ئەنجام دەدرێت بزانین چێ بەشداری دەکەن ناونیشانی ڕیدینگەکانی یونیت حەوت بەم شێوەیە working together for a better world کارکردن بەیەکەوە لە پێناو جیهانێکی باشتر we humans ئێمەی مرۆڤ always try to do the impossible هەمیشە هەوڵ دەدەین محال ئەنجام بدەین لێرە دەڵێت هەر لە یەکەم پیتەوە گرنگە it's Friday ئەمڕۆ ڕۆژی جومعەیە واتە the last day of the conference and the last big conference discussion وە کۆتا meeting چ بڵێ meeting چ بڵێ discussion وە کۆتا چاوپێکەوتن کۆتا گفتوگۆ کۆتا مناقەشەی کۆنفرانسە مەزنەکە ئەنجام دەدرێت مەبەستی پێ لە کۆنفرانسە مەزنەکە چی بوو the World Youth Conference کۆتا مناقەشەی کۆنفرانسەکە بە ناونیشانی چێوەیە ئاگادار بە ئەمە تایتڵەکەیە تایتڵی کۆتا کە بێتەوە بڵێ the last big conference discussion or the title of the last big conference discussion یان بڵێ the title of the last discussion of the World Youth Conference بە ناونیشانی چیوە بوو the world's top priorities for 2027 ئەمە ناونیشانەکەیەتی واتە کارە لە پێشینەیەکانیان ئەولەویاتەکانی جیهان بۆ ساڵی 2025 چین ئەو کارە لە پێشینەیانەی کە تا ساڵی 2025 ئەنجام بدرێن چین ئەو کارە لە پێشینەیانە has just ended هەر ئێستا کۆتایی پێات یعنی دەڵێت کۆتا مناقەشە لە کۆنفرانسی لاوانی جیهان کە بە ناونیشانی World's Top Priorities for 2027 بوو هەر ئێستا کۆتایی پێات یعنی کە ئێمە دەچینە هۆڵەکە مناقەشەکە کۆتایی پێهاتووە ئەی چۆن بزانین مناقەشەکە چۆن باسی ئەم پرایۆریتیانە کراوە و چی بەشدار بووە ئێستا وەڵامی ئێمە دەدەینەوە بزانین چی هەستاوە بە ئەنجامدانی ئەم میتینگە ئەم دیسکەشنە A New York Post reporter ڕپۆرتاژێکمان هەیە هی New York Post بڵێن newspaper بڵێن کە پەیامنێری نیویۆرک پۆستمان هەیە یان ڕیپۆرتەری نیویۆرک پۆستمان هەیە کە ناوی چێ کریسکا ئەوە گرنگە who was Kriska was the New York Post reporter ڕیپۆرتاژی کەناڵی یان ڕۆژنامەی نیویۆرک پۆست بوو is listening to his recordings گوێ لە ڕیکۆردینگ لە تۆمارکراوەکە تۆمارە دەنجەکان دەگرێتەوە to make sure he knows who said what بۆ ئەوەی دڵنیا بێتەوە کە چی گوتووە یعنی لێرە بۆمان دەردەکەوێت کریسکا هەستاوە بە ئەنجامدانی ئەم دیسکەشنە بۆ ئەوەی مناقەشەی ئەم بابەتە بکرێت لەم چاوپێکەوتنە لەم کۆبوونەوەیدا چەند کەسێک لە ئامادەبوانی بانگەشت کردووە ئەو لەو ئامادەبوانەیە گوتمان تقریبا 2000 ئامادەبوو لە چەندین وڵاتی جیاوازەوە چوبوون بۆ کۆنفرانسی لاوانی جیهان جا لەو ئامادەبوانە چەند کەسێکی بانگەشت کردو بۆ قسە لەسەر ئەو بابەتە بکەن یەکێک لەو ئامادەبوانە ئازاد قادری خۆمانە ئێستا کریسکا کە بڵێن چاپێکەوتنەکەی ڕیکۆرد کردووە تەسجیلی کردو دواتر گوێ لێ دەگرێتەوە پێمان دەڵێت کە چێ قسەی کردو و چێ بەشداری کردو لەم دیسکەشنەدا یەکێک لە one of the representatives یەکێک لە ئامادەبووەکان is لیۆنبێک لەکوێ بۆ گرنگە from Germany یەکێک لە ئامادەبووەکانی کۆنفرانسی لاوانی جیهان یان یەکێک لەو ئامادەبوانەی کە لە کۆتا مناقەشەی کۆنفرانسی لاوانی جیهان بەشداری کرد چێ بوو لیۆنبێک بۆوانە گرنگە دووەم کەس چێ ماریا دۆلگادۆ from Argentina دۆلگادۆ سێمیان ئازاد قادر from Iraq تێسا شتەون from Australia ئەم چوار کەسانە قسە لەسەر ئەم پرایۆریتیانە دەکەن جا بزانین ئەوانە ئەم پرایۆریتیانە چۆن دابش دەبن چێ پشتگیری ئەم پرایۆریتیانە دەکات لەم چوارانە چێ دژیان دەوەستێتەوە ئەمە گرنگە read the list of priorities دەڵێ لیستێکمان هەیە لەم ئەولویاتانە بیان خوێنەوە لیسن گوێ بگرە و دواتر تێبینیەکان وەربگرە بەڵام ئێمە لیسنینگمان نێ ئیشمان بەوەیە یەکەم priority the first priority
develop cures for all the remaining killer diseases such as malaria. واتە برەودان بە چارەسەر بۆ هەموو ئەو نەخۆشە کوشندانەی کە هێشتا ماون لە جیهاندا وەکو چی malaria. Malaria is an example for a killer disease. وەکو collocation-ish وەکو بابەتی vocabulary گرنگە. وشەی کیلێ لەگەڵ چ بەکاردێت disease. لێرە هەموو ئێسەکان دەنگی زێ. disease. ئەمەشان دەنگی is. diseases. واتە یەکەم priority بەناوی چێوەیە؟ developing cures for the killer diseases. واتە برەودان بە چارەسەرەکان بۆ نەخۆشە کوشندەکان وەکو چی؟ malaria. ناڵێ malaria. ئەمە یەکەم priority-ە. The second priority, explore space, دۆزینەوەی فەزا. To find other planets, بە ئامانجی دۆزینەوەی هەسارەی تر. کام هەسارانە where humans could live one day. ئەو هەسارانەی کە دەکرێت مرۆڤ ڕۆژێک لە ڕۆژان لێیان بژی. جا ئاگادار بن ئازان دەکرێت لەناو پرایۆریتیەکانیش پرسیار دروست بکرێت. بۆ نمونە بڵێ explore space to بۆشایی. دوای ئەو تووە پێپسە گرنگە. explore space to بۆشایی. To the remaining killer diseases, to find cure, to find other planets. ئەمانە هەمووی گرنگن ئاگادار بە. یان develop cures for بۆشایی. دوای ئەو فۆڕە دەکرێت بکاتە بۆشایی. یعنی ئەوە گرنگە دوای فۆڕەکە دوای تۆکان دەکرێت بکاتە بۆشایی. پرسیار لەناو پرسیار. Priority same, give every child a proper education and good health care. Priority same دەڵێ give every child بۆشایی. چی پێ بدەین؟ A proper education and good health care. health care واتە ئەم جووت و شێش لەگەڵ چۆن کیلە دیزیزمان هەیە health care ئەمە کۆلۆکەشن دروست دەکەن. دەڵێت پێویستە پەروەردەیەک و تەندروستیەکی باش بدەین بە گشت منداڵێک لە جیهاندا. یعنی منداڵانی جیهان هەر تاکێکی لە منداڵانی جیهان پێویستە پەروەردەیەکی باش و تەندروستیەکی باشی بۆ فەراهەم بکرێت. چوارەمیان reach a world agreement. گەشتن بە ڕێکەوتنێکی جیهانی تو بۆشایی. بۆچی؟ کە بێتەوە بڵێ reach a world agreement to بۆشایی. To get rid of all weapons of war. ئەمەش گرنگە. weapons of war ئەمەش کۆلۆکیشن دروست دەکات لە ئاکتیڤیتی بکەمانە. گەشتن بە ڕێکەوتنێکی جیهانی بۆ لە پێناو دەستبەرداربوونی چەکەکانی جەنگ. واتە دەبێت هەموو وڵاتانی جیهان دانوستان بکەن و ڕێک بکەون کە چەک بە شێوەیەکی گشتی لەناو ببەن. بۆ ئەوەی چیتر شەڕ ڕوونەدا. چوارەمیان reduce atmospheric emissions واتە کەمکردنەوەی دەردراوە ژەهراویەکان بۆ ناو بەرگە هەوا. so as to بۆشایی بە مەبەستی چی؟ so as to limit climate change لە پێناو سنووردارکردنی گۆڕانی کەشوهەوا. کە لە ئیمتحان بێتەوە بڵێ reduce atmospheric emissions so as to بۆشایی. so as to A get rid of all weapons of war. B limit climate change کە بی ڕاستە. so as to find other planets. بەم شێوەیە دەکرێمانە بکاتە هەڵبژاردن. کەوایە priority پێنجەم باسی چی دەکات؟ باسی کەمکردنەوەی دەردراوە ژەهراویەکان دەکات. priority چوارەم ڕزگاربوون لە چەکە کوشندەکانی یان ئەو چەکانێک کە بۆ شەڕ بەکاردێن. priority شەشەم و کۆتایی find technological solutions. technological solutions جارێکتر ئەمانە شەم و collocation. atmospheric emissions, technological solutions ئەمانە collocation دروست دەکەن. دۆزینەوەی چارەسەری تەکنیکی تو بۆشایی. بۆچی؟ to the coming world food crisis. food crisis سەردووکەسەکان دەنگی سێ دروست دەکەن. food crisis واتە چارەسەری دۆزینەوەی چارەسەرێکی تەکنیکی بۆ قەیرانی خۆراکی داهاتوو. کەوا لێتکرێت لە ئیمتحان بێتەوە بڵێ find technological solutions to بۆشایی. to get rid of all weapons of war. to limit climate change. to find other planets where humans could live. یان دی دەکرێت بێتەوە بڵێت to the coming world food crisis کە ئەمە وەڵامی crisis کە ئەمە وەڵامی ڕاست دەبێت. کەوا ئەم شەش پرایۆریتیانەمان هەیە لەناو پرایۆریتیەکان پرسیار دەکرێت بێتەوە گرنگە هەر پرایۆریتیەک باسی چی دەکات. ئێستا دێین ئەم چەند کەسانە بانگەشت کراون بزانین ئەم کەسانە کامیان پشتگیری کام پرایۆریتیە دەکات. کەسایەتی یەکەم دەڵێ the first speaker ئەمە گرنگە. لە کۆتا discussion یەکەم قسەکەر چێ بوو؟ the first person who spoke. The first speaker was Maria Delgado. Maria Delgado from Chile, from Argentina. Man هەموو گرنگن. بزانین ئەو ئیشی چییە؟ What did she do? She introduced the discussion. واتە کریسکا هەستا بە ئەنجامدانی کۆبوونەوە کە چاپێکوتنەکە. بەڵام چێ
دیسکشنەکە میتینگەکە introduce دەکا ماریا دێلگادۆ introduced the discussion ئەمە گرنگە. The second speaker ئەمە گرنگە. Who was the second speaker? لیۆن بێک from Germany. دووەم قسەکەر کێ بوو؟ لیۆن بێک بوو لە ئەڵمانیاوە. لیۆن بێک یەکێک لەو ئامادەبوانەی قسە دەکات لەسەر پرایۆریتیەکان. زانین ئەگری لەگەڵ کامە ئەگری دەبێت لەگەڵ کامە دیسەگری دەبێت. Arguing for کە دەڵ argue for واتە agree with. ئاگادار بن ئازیزان. کە گوتی argue for واتە agree ئەمە سینۆنیمە. agree with. argue for کە گوتی argue against یعنی disagree with. arguing or agreeing with priority 3 واتە لیۆن بێک supports. لیۆن بێک سپۆرتی پرایۆریتی سێم دەکات. پرایۆریتی سێم چی ئازیزان؟ give every child a proper education and good health care کە ئەمەشیان بەپێی سەرچاوەکان لە هەمویان گرنگترە. the most important one کە گریمان بێتەوە بڵێ the most important priority کامەیە؟ ئەوەی سێمیانە. وە لیۆن بێکیش سپۆرتی کامیان دەکات؟ سپۆرتی سێمیان دەکات. he agrees with, he argues for and he supports priority 3 واتە لیۆن بێک کە لە ئیمتحان دەکرێت بێتەوە بڵێ who supported this priority چێ سپۆرتی ئەم پرایۆریتی کرد؟ لیۆن بێک. کەسایەتی سێم the third speaker کەسایەتی سێم was ئازاد قادر. ئازاد قادر from Iraq. disagreeing with disagreeing واتە arguing against واتە disagree with واتە arguing against the previous speaker واتە لەگەڵ لیۆن بێک هاوڕانیە واتە doesn't support priority 3. ئازاد قادر doesn't support بەمانایەکتر doesn't support priority 3 واتە کە لەمتحان بێتەوە بڵێ who didn't support priority 3 ئازاد قادر disagree with لیۆن بێک یان who disagreed with لیۆن بێک ئازاد قادر بۆچی لەبەرەوەی لەگەڵ priority 3 هاوڕا نەبوو. the fourth speaker چوارەم قسەکەرمان چێیە؟ was Tessa Stone from Australia گوتمان supporting priority 1 supporting واتە agree with یان argue for فەرق ناکات چ بڵێ support چ بڵێ argue with چ بڵێ argue for چ بڵێ support چ بڵێ agree with هەرسێکیان هاومانن. یعنی لێرە Tessa Stone لەگەڵ priority یەکەم هاوڕایە develop cures for all the remaining killer diseases. This is the first priority and Tessa Stone agrees with this, argues for this and supports this priority. ئەمە گرنگە ئاگادار بە. دەکرێت پرایۆریتیەکەت بداتێ بڵێ کام لەمانە سپۆرتی ئەوەی دەکرد کام لەمانە سپۆرتی نەدەکرد. پێنجەمیان the fifth speaker پێنجەم قسەکەر چێە was Maria Delgado from Argentina خەڵکی ئارجنتینا بوو. again Maria Delgado جارێکتر خاڵی سەرەتا چی کرد؟ دیسکشنەکە introduce کرد. لە کۆتاییدا again requesting comments لە کۆتاییدا کە دوای ئەوەی ڕای لیۆن بێک و ئازاد قادر و تێسا ستۆن وەردەگرێت دێت ئەو جارە چ دەکات لە کۆتا مەرحەلەدا requesting comments from the audience داوای لێدوان داوای کۆمنت دەکات داوای سەرنج و تێبینی دەکات لە ئامادەبووان. یعنی سەرەتا ماریا دێلگادۆ چی کرد؟ هاتە ڕای نوێنەرەکانی وەرگرت ئازاد قادر و لیۆن بێک و تێسا ستۆن دواتە ڕوو دەکاتە بینێران دەڵێ ئامادەبووان دەمانەوێت ڕای ئێوە شۆر بگرین لەسەر ئەم پرایۆریتیانە کامیان ئایا ئێوە سپۆرتی دەکەن کامیان سپۆرتی ناکەن. ئەمانە هەمووی زۆر گرنگی گوتمان ئازاد قادر سپۆرتی چی دەکات ئاگادار بن و لەگەڵ چش ناڕازیە. ئازاد قادر لە ئێستاوە بزانە ئازاد قادر هەر بزانە ئازاد سپۆرتس ئەدی سپۆرتی چی کرد ئازاد پرایۆریتی پێنجەم لەگەڵ چەندەم ناڕازی بوو لەگەڵ سێم سپۆرتی دەکرد بەڵام بخۆی سپۆرتی پرایۆریتی پێنجەم دەکات. ئێستا دەچینە لای چەند نوێنەرێکی تر نەک ئامادەبووان چەند نوێنەرێکی تر ئاگادار بن چەند نوێنەرێکی تر جگە لەم سێیانە دەچینە لای چەند نوێنەرێکی تر. دەڵێت
نوێنەرێکی ترمانێ one of the other representatives is الحاجی بوهاری from Nigeria. الحاجی بوهاری لە نایجێریاوە لەگەڵمانە ئەویش ڕای خۆی دەڵێت. دەڵێ I can't help ئەمە گرنگن ئازیزان. ئەمە بخەنە نێوان کۆتێشن مارکەوە وەکو چۆن بابەتی کالاگرین و ستیڤ ڕایت دەمانگوت ڕستە بەڕستەی وەکو وتە گرنگە ئەمەش ڕستە بەڕستەی وەکو وتە گرنگە کە بێتەوە بەڵام قسەی هیچی پێشتر پرسیاری لاتێتەوە. الحاجی بوهاری دەڵێ I can't help feeling that priority for کەچی بوو لێرە بۆ تۆ نووسراوەتەوە reach a world agreement to get rid of all weapons of war is very unrealistic as a short-term aim يعني a short-term goal. For one thing ئازان بەشی یەکەمی ئەو چوار کەسانی کە قسەیان کرد ئەوە دەربارەی چی بوو دەربارەی کێ سەپۆرتی دەکات و کێ سەپۆرتی ناکات. بەڵام ئەم دوانە ئەم ڕیدینگە باسی چی دەکات باسی ئەوە دەکات کام لەم پرایۆریتیانە ئامانجی درێژخایان بێ یان ئامانجی کورتخایان بێ. یعنی ئەمە باسی چی دەکەن لێرە ئەم جارە باسی short term یان long term goal دەکەین یان aim فەرق ناکات. ئاگادار بە short ئەوە ئۆی درێژە ئەوە ئەی درێژ ئۆی کورت ئەی درێژ ها long term short term aim لەگەڵ goal. بزانین لەم دوو کەساتانە کامیان پێی وایە سێ کەساتیمانەیە چێ پێی وایە کە کام لەم پرایۆریتیانە دەبێت ئامانجێکی درێژخایان دوورمەودا بێت یان ئامانجێکی کورتمەودا بێت ئەوە گرنگە. الحاجی بوهاری دەڵێ I can't help feeling that ناتوانم وا هەست نەکەم کە priority for کە ئەمەیانە priority for is a very unrealistic شتێکی زۆر نامەنتیقیە ئەگەر وەکو ئامانجێکی کورتخایەن سیر بکرێت. یعنی لێرە لە الحاجی بوهاریان پرسی کاکە ڕاچیە لەسەر پرایۆریتی چوارەم ئەگەر بێت و ئامانجێکی کورتخایەن بێ یعنی چی ئامانجێکی کورتمەودا یعنی بە زووی ئیشی لەسەر بکرێت ها بە زووی جێبەجێ بکرێت ئەو ئامانجە بە زووی بپێکێنرێت. الحاجی بوهاریش دەڵێن نا من پێم وانییە ئەم ئامانجە ئەم کارە ئەم پرایۆریتی ئەم کارە لە پێشینێ بتوانێت وا بە زووی جێبەجێ بکرێت. ها دەڵ I can't feeling that ناتوانم وا هەست نەکەم کە پرایۆریتی چوارەم بەکاری لە پێشینەی کورتخایان دابدرێت کە بە زووی جێبەجێ بکرێت کە ئەمە شتێکی نامەتەقیە لەبەرەوەی ناچێت عەقڵەوە بۆچی لەبەر چەند هۆکارێک دەڵێ کەوایە الحاجی بوهاری thinks that or said that priority for should not be a short-term goal. نابێ ئامانجێکی کورتمەودا بێت. It should be a long-term goal دواتر باسی دەکەین. ها دەڵێ unrealistic بۆچی کاکە لەبەر چەند هۆکارێک. For one thing خاڵی یەکەمیان دەڵێ بۆچی گەشتن بەڕێکەوتنێکی جیهانی بۆ دەستبەر بەداربوون لە چەکە جیهانیەکان لە چەکەکانی شەڕ ئامانجێکە کە مەحاڵە بە زووی بێتە دی. خاڵی یەکەمیان لەبەرەوەی humans have never managed to get up their weapons before. ئەمە لە وزاری شاتۆتەمە قسەی چییە؟ دەڵێ کاکە دەزانی بۆچی من پێم وایە کە ئەمە وا بە زووی جێبەجێ ناکرێت لەبەرەوەی مرۆڤەکان هەرگیز نەیانتوانیوە دەستبەرداری چەکەکانیان بن لە ڕابردووە تا ئێستا. ئەمە قسەی چییە قسەی الحاجی بوهاری وەکووتە و بۆچیش دەڵێ نابێ short term goal بێ خاڵێکم لەبەرەوەی دەڵێت مرۆڤەکان نەیانتوانیوە تا ئێستا دەستبەرداری چەکەکانیان بن. خاڵی دووەم هۆکاری دووەم There appear to be as many international disagreements as ever. دەڵێ وەکو هەمیشە بەردەوام ناکۆکی و ناهەماهەنگی هەیە لە نێوان وڵاتەکانی جیهان. بۆ نمونە ئەمریکا و ئێران کۆریای باکوور لەگەڵ وڵاتانی تر یعنی بەردەوام ناڕەزایی هەیە ناکۆکی هەیە لە نێوان وڵاتەکانی تر. بۆ هیچ وڵاتێک ژیانی خۆی ناخاتە مەترسیەوە بۆی دەستبەرداری چەکەکانی بێت بۆیە ناچارە بەرگری لە چەکەکانی خۆی دەکات. ئەمەش خاڵی دووەم there appear to be as many international disagreements as ever. ئەمە شۆکوتە گرنگە. خاڵی سێم هۆکار what's more زیاتر لەوە arguments over resources and ease. Resources like water getting more dangerous. خاڵی سێم دەڵێ کاکە ناکۆچیەکان مناقەشەکان توندوتیژیەکان لەسەر سەرچاوەکانی وەکو ئاو تا دێت خراپتر دەبێت. بۆ نمونە وڵاتانی جیهان ناکۆچیان هەیە لەسەر ئاو وڵاتێک بەندایەک دروست دەکە وڵاتەکەی تر دژی دەوەستێتەوە نەکرد لەسەر ئاو لەسەر نەوت وڵاتان یەکتر داگیر دەکەن لە پێناو نەوتەکەدا لە پێناو چەندین سەرچاوی تر یعنی بۆیە ئێستاش وڵاتان ئەگەر هەیە پەلاماری یەکتر بدەن بەهۆی ئەم سەرچاوانەوە.
خاڵی چوارم In today's world لە ڕۆژگاری ئەمڕۆدا not many countries would risk giving up their weapons هەن لە دوای ڕیسک وێرەمانجی دێ دەڵێن لە ڕۆژگاری ئەم سەردەمەشدا زۆربەی وڵاتان ئامادەنین خۆیان بخەنە ئەو مەترسیەوەی کە دەستبەرداری چاکەکانیان بن یعنی لەبەرەوەی بەردەوام ناکۆکی هەیە لەسەر سەرچاوەکانی ئاو لەسەر پەلاماردانی یەکتریان لەسەر کۆمەڵێکی تر ئەوە هیچ وڵاتێک ئامادە نییە خۆی بخاتە ئەو مەترسی و دەستبەرداری چاکەکەی بێت ئەمەش هۆکاری چوارەمە بۆیە لەبەر ئەم چوار هۆکارانە ئەم ئامانجە ناتوانێت بە ماوەیەکی کورتمەودا جێبەجێ بکرێت But that said it certainly is an excellent long-term goal بەڵام بە دڵنیاییەوە دەکرێت ئەمە ئامانجێکی دوورمەودای زۆر باش بێت کەوایە ئەلحاجی بوهاری thinks that priority for should be a long-term goal it shouldn't be a short-term goal کە لە ئیمتحاناتەوە دەکرێت بەڕاستەوەڵەش بێتەوە بڵێ الحاجی بوهاری پێی وابوو کە priority چوارەم ئەمەیانە دەکرێت بەس بڵێ priority چوارەم دەکرێت priority-کەشت پێ بدە کە پێی وابوو دەبێت short-term goal یان ئەی بێ غەڵەتە پێی وابوو کە دەبێت long-term بێ short-term نەبێت با بچینە لای کەساتێکی تر یەکێک لە ئامادە بۆیان بزانین ئەو باسی priority چەندەم دەکات priority 2 باس priority چوارەمە کە priority 2 priority 2 ناوی چی بوو بەناوشانی چی بوو explore space to find other planets or planets نییە planets ڕاستی بکەنەوە planets where humans could live لێرەدا سیتاکومار from India واتە لە قارەی ئاسیاوە from Asian continent سیتاکومار گرنگە خەڵکی شوێ بوو خەڵکی هیندستان لە هیندستانەوە بزانین ئەو قسە لەسەر priority دووەم دەکات دەڵێ priority دووەم priority the second makes me think of بۆشای of the poor kids in my city ئەمە گرنگە priority چەندەم وای لە سیتاکومار کرد کە بیر لە مناڵە هەژارەکانی وڵاتەکەی بکاتەوە دەڵێ priority دووەم وام لێ دەکات بیر لە منداڵە هەژارەکانی شارەکەم کەمەوە شارەکەم کوێیە کۆڵکەتا ئەو شارەیە کە سیتاکومار لە وڵاتی هیندستان لێ دەژی Try telling them هەوڵ دەدەم پێیان بڵێم that finding new world is important دەڵێ priority دووەم مام لێ دەکات کە بیر لە وڵاتە لە منداڵە برسەکانی شارەکەم کەمەوە و هەوڵی ئەو بدەم کە چۆن لە ئەوان بگێنم کە دۆزینەوەی هەسارەیەکی تر لە خارجە سارەکەی خۆمان گرنگە یعنی چی مەبەستی پێ لە چێ لێرە سیتاکومار دەڵێت دەڵێ کاکە لە کاتێکدا لەسەرەوە هەسارەی خۆمان مناڵەکانی شارەکەی من وا خەریکە لە برسان دەبرن من چۆن دەتوانم چم لەگەڵیان دانیشم بڵێم کاکە وەرن با بچین هەسارەیەکی تر بدۆزینەوە لە کاتێکدا لەسەرەوە هەسارەی وا خەریکن جان دەدەین Their priority is just finding something to eat ئەمە گرنگە In Kolkata or in Sitakumar's city the priority of the children the priority of the children in Kolkata is بۆشای دەڵێ priority کاری لە پێشینەی منداڵەکانی شارەکەی من چییە دۆزینەوەی هەسارەیەکی تر نییە چییە دۆزینەوەی شتێکە بۆ خواردن یعنی ئەوان بە دوای شتێکدا دەگەڕن سکی برسیانی پێتێر بکەن چ جای بچن بە دوای هەسارێکدا بگەڕن No, I don't consider looking for another world is important in the short term. Kawaya. Later again, Sita Kumar thinks that priority the second should not be a short-term goal. It should be a long-term. Waku al-Haji Buhari. Ka Sita Kumarish peiwa ka priority duam nabit short-term bit. It shouldn't be a short-term, huh? It shouldn't be a short-term goal or aim. It should be a long-term. Kawaya Sitakumarish peiwa priority dom debe long-term be. Laborikari le peshter he anjam dire. We need all our resources to sort our own. Dale peyista wabkein aw sarchawani kala sar hasaraki khomana bashi khomam kad. Ba fi royan nadain. Bo inasar nebe badu hasarek tirda bagarin. Amana shoku tahamu geringa nagadar bashi am qsay kedwa. We need all our resources to sort our own. Sitakumara me good. Despite that sarara amrastia, though harchanda, I'd hate to forget space exploration completely. Dale balam legalawaj da من نامێ هەرگیز دۆزینەوەی هەسارەیەکی تریان دۆزینەوەی فەزا فەرامۆش بکەم لەگەڵ دۆزینەوەی فەزادان بەڵام لە کاتی پێویستدا We humans always try to do the impossible ئەوە سروشتی ئێمە مرۆڤ هەمیشە هەوڵ دەدەین محاڵ ئەنجام دەین ئەوە هاتۆتەوە We humans always try to do the impossible ئەمە قسەی چییە؟ قسەی سیتاکومار ئاگادار بن با بچینە بەشەکەی تر هەر لە سیتاکومار After all much that we do today زۆربەی ئەوەی ئەمڕۆ ئەنجامی دەدەین used to be impossible واتە ئەو کارانی ئەمڕۆ ئەنجامیان دەدەین ڕۆژگارێک
محال بوون بەڵام ئێستا و ئەنجامیان دەدەین. So perhaps in the very long term goal we really will succeed in moving into space. بەڵام لە داهاتوویەکی دووردا لە مەودایەکی دوورە دەستدا لە ئامانجێکی درێژخایەندا دەتوانین ئێمە گەشت بکەین بۆ ناو فەزا. کەوایە جارێکتر سیتا کومار thinks that priority the second, which is space exploration, should be a long-term goal. It shouldn't be a short-term goal. ئەمە گرنگە. کەسایەتی سێیەم چێمان هەیە ڕۆزا گۆمێز from the USA. ڕۆزا گۆمێز پێشتری شەمان بووە لە نوێتەکانی پێشتر. Perhaps the previous speaker, کە دەڵێ the previous speaker واتە سیتا کومار مەبەستی سیتایە didn't intend to support priority 6. دەڵێت ڕاستە سیتا کومار لەگەڵ priority 2 هاوڕا نەبوو باسی برسێتی و ئەوانەی کرد. بەڵام وا دیار بوو ئامانجی نەبوو پشتگیری لە priority 6 بکە کە زۆر گرنگە. priority 6 چ بوو؟ Find technological solutions to the coming world food crisis. کە باسی خۆراک دەکات وە کێشەی شارەکەی وڵاتەکەی سیتا کوماریش چی بوو؟ خۆراک بوو. دەبوو سەپۆرتی ئەمەی کرد بە باسی priority 6 کرد بەڵام باسی نەکرد. دەڵێت according to Rosa Gomez, Sita Kumar didn't intend مەبەستی نەبووە support priority 6 بکە. But she did بەڵام وای کرد. She started to do just that when she mentioned those hungry children in her city. دەڵێ بەڵام ئەو ناڕاستە و خۆ support priority 6 کرد. چۆن؟ دوای ئەوەی باسی مناڵە برسیەکانی شارەکەی خۆی کرد. When she mentioned those hungry children in her city. Kawaya, according to Rosa Gomez, Sita Kumar indirectly supported priority 6 after she mentioned the hungry children in her city. In rich places, like New York, we aren't used to we aren't used to seeing people with nothing to eat. دەڵێ لە شوێنە دەوڵەمەندەکانی وەکو نیویۆرک ئێمە ڕانەهاتوین خەڵک ببینین کە هیچ شتێک نەبێ بیخۆن. خەڵکی نیویۆرک هەمووی تێر و تەسەلە. But we'd better start, we'd better ئاگادار بدوای خۆ فێر based it و start producing vێرمانجی. بەڵام وا باشە دەست بکەین producing a lot more food. وا باشە دەست بەجێ دەست بکەین بە بەرهەمێنانی خۆراکی زیاتر. Or we'll soon have to get used to seeing, get used to vێرمانجی بەدوادارێت millions of people with tawaibkan nothing to eat. دەڵێت وا باشە بەزووی دەست بکەین بە بەرهەمێنانی خۆراکی زیاتر. ئەجینال دەبێ ڕابین لەسەرەوەی کە ڕۆژانە ملیۆنان کەس ببینین کە هیچ شتێکیان نەبێت بۆ خواردن. کەوایە ڕۆزا گۆمەز لێرەدا چ دەکات؟ support priority 6 and pay wire we'd better a lot more food oil soon where pay wire priority 6 should be short-term goal where pay wire the priority 6 priority ki short-term be kawa support priority 6 da Rosa Gomez wa pay wire it should be a short-term goal ama شو كوتا مو يقرنقا بابتين لاي امراهنانا اعزاني من do the speakers feel that the priorities they discuss should be long-term or short-term goals or not be goals at all? أو قصة كراني بيشوتر. بيان ويا أو priority يعني كباس يعني كن short-term بي long-term بي يعني أصلاً هر أعمانجنا بي لا بقشتي. الهاجي بوهاري بيشتر باسم but feels that priority 4 should be a long-term goal. It shouldn't be a short-term goal. Sita Kumar feels that priority the second should be a long-term goal. Rosa Gomez feels that priority 6 is urgent and it should be a short-term goal. Finding technological solutions to the coming world food crisis is urgent and it should be a short-term goal. Rosa Gomez PY برامنين خوراك زياتر دست بجري بأنجام مدريتو ده short-term به. باسی الهاجی بوهاری دکا باسی سەرچاوەکانی کرد دەڵێ what other resources like water چه سەرچاوەیەکی تر وەکو ئاو do you think الهاجی بوهاری might have in mind when he talked about the priority
دەڵێ الحاجی بوهاری might also have in mind resources like oil, gas, coal and various metals such as iron. هەنگوتی مناقەشەکان یان هەماهەنگیەکان ناکۆکەکانی وڵاتان لەسەر سەرچاوەکانی وەکو ئەو تا دێت بەربڵاوتر دەبێت. لەوانەیە سەرچاوی تریشی لە مێشکدا بوو بێت ویستی بێتی باسی بکە وەکو چی؟ وەکو ئۆیڵ، نەوت و گاز و خەڵوز و سەرچاوی کانزایەکان وەکو ئاسن. What sorts of thing might Sutakuma have in mind when she says much that we do today used to be impossible? دەڵێت چ جۆرە شتێک دەکرێت سیتاکومار لە مێشکیدا بێن چ شتێکی دەکرێت لە خەیاڵ بوو بێت کاتێک ئەم قسەیە کرد much that we do today used to be impossible. ئەم دەکرێت ئیمتحان بێتەوە بڵێ when Sitakumar said much that we do today used to be impossible she had بۆشای in mind. چی لە مێشک بوو؟ Sitakumar might have in mind things like بۆشای وەکو چی ئەو کارانی کە لە ڕابردوو ئەمڕۆدایانکەین لەم ڕۆدادایانکەین لە ڕابردوو دەکرێ مەحاڵ بوو بن وەکو چی؟ وەکو فلانک لە ڕابردوو مەحاڵ بوو ئێستا ئەنجامی دەدەین. exploring the ocean depths دۆزینەوەی بنی دەریاکان یان گەشتکردن بۆ قوڵایی دەریاکان لە ڕابردوو مەحاڵ بوو بەڵام ئێستا کارێک ئەنجامی دەدەین. یعنی ئەو کارن کە لە ڕابردوو مەحاڵ بوو ئێستا مەحاڵ نین سیتاکومار دەکرێت چی لە خەیاڵ بوو بێ وەکو چی لە ڕابردوو مەحاڵ بووە وەکو گەشتکردن بە فڕۆکە وەکو گەشتکردن بۆ قوڵایی زەریاکان. چوارەمیان two large cities are mentioned how do we understand them to be different؟ دوو شاری گەورە ئاماژەیان پێکراوە لە کاتێک ئەم ئامادەبانە باسییان کردن ئەم دوو شارانە چین وە چۆن جیاوازن. دەڵێ we understand that New York باسی نیویۆرکە is much richer than Kolkata. نیویۆرک زۆر لە کۆلکەتا شارەکەی سیتاکومار دەوڵەمەندترە. In Kolkata چۆن؟ In Kolkata a lot of people including children do not have enough to eat. لە شاری کۆلکەتا خەڵکانێکی زۆر بە منداڵیشەوە خۆراکی پێویستیان نییە. بەڵام in New York it is unusual not usual شتێکی نامۆیە غەریبە for people to have nothing to eat کە شتێکی نامۆ غەریبە مرۆڤ یان خەڵک هیچیان نەبێ بۆ خواردن یعنی خەڵک بەردەوام خۆراکی پێویستیان هەیە. Think of the 7 speakers you have heard. بیر لەو حەوت قسەکەرە بکەوە کە تۆ گوێت لێبوو لە وانەی یەکەم و دووەم. Which continents ئەمە دەکرێت بێتەوە Africa, Antarctica, Asia, Australia, Europe, North America and South America do they come from? Which has none. دەکرێت بێتەوە بڵێ ئەم حەوت سپیکەرەی کە تۆ گوێت لێبوو ئێستا ئەوانە هەرێکان لە چه قارەیەکەوە دێن. ئایا هەیە قارە هەیە هیچ یەکێک لەو ئامادەبوانەی لێوە نەهاتی بێ؟ دەڵێ the speakers come from Africa ئەم سپیکەرانە لە ئەفریقاوە دێن لە ئاسیاوە دێن لە ئوسترالیاوە دێن لە یوروپەوە هاتون لە نۆرث ئەمریکاوە هاتون لە ساوث ئەمریکاش لە ئەمریکای باکوور و باشووریشەوە هاتون. Asia has 2 representatives. قارەی ئاسیا 2 نوێنەری لێوە هاتووە. چێن؟ ئازاد قادر ئەگەر ئیمتحان بێتەوە لەگەڵ چێتر سیتاکومار. هیندستانیش ناکاتە قارەی ئاسیاوە کە لە ئیمتحان دەکرێت بێتەوە بڵێ لە حەوت ڕەپرزەنتیڤانە دویان لە قارەی ئاسیاواتن چێ بوون ئازاد قادر و سیتاکومار. ئەی کام قارەی هیچ نوێنەرێکی نەبوو ئەنتارکتیکا هیچ نوێنەرێک لە قارەی ئەنتارکتیکاوە نەهاتبوون. ئۆکێ ئازیزان ئەمەش دەربارەی ئەم بەشەی ئەم ڕیدینگە بەم شێوەیە هاتمە کۆتاییشکردنەوەی ئەم ڕیدینگانە تاوانی داهاتوو بەخواتان دەسپێرم کاتێک خۆش تەندروست بمێنن.